یواری دوێنێ لە لایەن هاوڵاتیەکەوە کە دانیشتوی گوندی 12 ئیمامە ئاگاداری کردینەوە کە فڕۆکەیەک بڕێکی زۆر سیسەرگی کێڵگەیی فڕێداوەتە خوارەوە لە نێوان گوندی 12 ئیمام و سەرچەم. دوای بەداداچوونمان و دەستبەجێ ئێمە تیمێکمان پێکهێنا لە مەڵبەندی تەندروستی سەرەکی کفری و کشتوکاڵی کفری و لایەنە پەیوەنددارەکانی تر و ڕۆشنە شوێنی ئەو ڕووداوە دەرکەوت وایە بڕێکی زۆر لە جۆری سیسەرگی کێڵگەیی لە شوێنەکەدا هەیە و توانیان بڕێکی زۆر قەڵاچۆ بکەن، بەڵام لەبەرەوەی هەم کەوتە شەو و هەم کەشوهەواکە گونجاو نەبوو و بابوو، ئێستا ئەو سیسەرگانە بڵاوەی کردووە و بەرنامان دانەوە بۆ قەڵاچۆکردنی و بەداداچوونمان کرد بۆ ئەو حاڵەتە. دەرکەوت ئەو هاوڵاتە هاوڵاتیە بەو شێوەیە گێڕایەوە ئەڵێ کاژمێر پێنجی ئێوارە فڕۆکەیەکم بینیوە زۆر بەرز بووە لە ئاسمانی کفری و نێوان کفری و گوندی 12 ئیمام. پاش سەعات و نیوێک چوومەتە نزیک سەرچەم، واتە لە نێوان 12 ئیمام و سەرچەم بڕێکی زۆر سیسەرکم بینیوە بە بۆچوونی خۆی و بە لێکدانەوەی خۆی ئەمە فڕۆکەکە ئەو سەرگانەی خستۆتە خوارەوە. و ئەم حاڵەتە حاڵەتێکی دەگمن نییە لە ڕابردوودا و چەند ڕۆژی ڕابردوویش هاوڵاتیانی گوندی زەرداو کە سەر بە قەزای کفری و کشتوکاڵی کفریە سەردانی کشتوکاڵی کفریان کردووە، کشتوکاڵان لەوە ئاگادار کردوتەوە بە هەمان شێوە سیسەرگێکی زۆر لە ناوچەکەیانە هەیە و دیارە ئەمە ڕەوشۆمان گرتووەتە بەر. ئەم حاڵەتە هەیە، یعنی غەریب نییە لە شوێنەکانی تریش سیسەرگی لەو شێوە و بە بڕی زۆریش هەیە، بەڵام بە بۆچوونی ئەو هاوڵاتیە وەلەکدانەوەی خۆی کە فڕۆکەکە خستووتێ خوارەوە لەبەرەوە هیچ بەڵگەیەکی دەلیلێکی قاطع نییە کە بڵێن ئەمە فڕۆکەکە ئەوەی خستووتە خوارەوە. و ئێمە بەدواداچوونەکەین وە زانیاری زیاتریش وەرەگرین لەو بارەیەوە.